یا ناوەڵا کۆڕێکی ئێمەیە من و کاک چالاک. سەرەتا ئەمەوێت بەوە دەست پێ بکەم کاتێک کە کەسێک لە تەمەنێکی کەمەوە هەوڵ ئەیات بنووسێت بە تایبەت ئەگەر ئەو کەسە خانمێک بێت با بڵێین نووسەر نییە کاتێک لە ترسی حوکمڕانی و کۆمەڵگا نەوێرێت ئازادانە بنووسێت، یانیش هەنێ کات بە تایبەت ئەم کێشەیە بۆ خانمان زیاترە کاتێک کە شتێکی پێیە و ئەیەوێ بیگەینێ بەڵام لە ترسی با بڵێین عایلەکەی یان باوک و برا ناوێرێت ئازادانە بنووسێت. نووسین بە ترسنۆکی نووسەر بەرهەم ناهێنێت بەڵکو ترسنۆکێکی قەڵەم بەدەست بەرهەمەهێنێت. من لەم ڕۆمانەیا زۆر ئازادانە و بوێرانە نووسیومە لە ترسی بڵێین نە لە کۆمەڵگە ترساوم و نە لە قسەی عایلەکەم و یانیش با بڵێین نە لە حوکمڕانی ترساوم. نووسینی ئەم ڕۆمانە بەڕاستی کارێکی ئاسان نەبوو. ئەمەوێت باس لەوە بکەم کە چۆن بوو بڕیارم یا ئەم ڕۆمانە بنووسم و کەی بوو کە دەسم کرد بە نووسینی ئەم ڕۆمانە. نزیکەی 3 ساڵ پێش ئێستە بوو. ئەو کاتە هەر ئەمویست شتێک بنووسم کە توانای چیرۆک نووسینم زیا بکات، چونکە زۆر سەرەتام بوو ئەو کاتە 3 ساڵ لەمەو پێش زۆرە. ئەو کاتە چیرۆکێکم نووسی لە دووتۆی 17 لاپەڕەیە کە ئەم چیرۆکە بوو. تەنیا ئەمە بوو ئەو کاتە ڕۆمانەکە. لە دوای چەند مانگێک کە هەستم کرد تواناکانم زیاتر بەرەو پێش چوون و زیاتر ئەم خوێندەوە، هاتم ئەم چیرۆکەم داڕشت و کردم بە ڕۆمانێکی 155 لاپەڕەی کە لە ئاستێکی زۆر باشترا بوو. هەر بەو شێوەیە وازم لێ هێنا، بۆ خۆمم نووسی نەوەکو بۆ بڵاوکردنەوە، تەنیا بۆی کە ئاستی خۆم بەرەو پێش بچێت. لە دوای 2 ساڵ بە هەمان شێوە هەر بۆی کە ئاستی خۆم باشتر ببێ، دەستم کرد بە نووسینی ڕۆمانێکی تر کورت و پوخت لە 50 لاپەڕە کۆتاییم پێ هێنا. لە دوای چەند مانگێکیش کە ویستم شتێک بنووسم بۆ بڵاوکردنەوە و لە تواناکانی خۆم ڕازی بووم، هاتم بڵێن ڕۆمانەکەی تر کە دامڕشت ئەم ڕۆمانە بوو. ڕۆمانێکی 155 لاپەڕەی بوو. لەگەڵ ڕۆمانە 50 لاپەڕەیەکەیا تێکەڵکێشی یەکەم کردن. هەستم کرد شتێکی زۆر جوان دەرەچێت و هەرواش بوو، ئێستا خۆم زۆر لێی ڕازیم. ڕۆمانی بمدەنە دەست لیزا تێکەڵکێشی ئەو دوو ڕۆمانەیە بێکۆ تێکەڵم کردووە. هەرواش ئاسان نەبوو، ئەبوو زۆر شت لابەم، زۆر شت زیا بکەم، زۆر شت بگونجێنم بەیەکەوە. زۆر کات پیاچوونەوەم بۆ کردووە هەتاوەکو بووە بەمەی ئێستا. چەند پیاچوونەوەیەکی زۆرم بۆ کردووە، زۆر پێوەشی هیلاک بووم. هەنێ کات پێویست بووە زۆر قوڵ ببمەوە تیایا، وەک ئەوەی کە بڕۆمە ناو بیرێکی زۆر قوڵەوە بۆی کە دەستم بگاتە جامە ئاوێک و بۆ خوێنەری بهێنمە سەرەوە. یانیش ئەوەی کە هەنێ کات پێویست بووە بە شێوەیەکی وا قوڵ ببمەوە لەناو ڕۆمانەکەیا و خۆم بخەمە جێی کەسایەتییەکان کە بەڕاستی باری دەروونیم تێکچوو، هەستم کردووە پێویستم بەوەیە کە سەردانی پزیشکی دەروونی بکەم خۆم. بەڵام هەر ئەونە کەمێک پشووم بە خۆم یابێ دەستم کردووەتەوە بە بەردەوامی لە نووسین و چاککردنیا، چونکە نووسەر پێویستی بەوەیە ئاوێتەی نووسینەکانی ببێت بۆی کە نووسینێکی باشتر دروست بکات و نووسینێکی باشتر پێشکەش بە خوێنەرانی بکات. ڕۆمانی بمدەنە دەست لیزا ڕۆمانێکی کۆمەڵایەتییە لە دووتوێی 307 لاپەڕەیە. ئەتوانین بڵێین نەک بە تەواوەتی بەڵام خۆی لە بوارەکانی ڕۆمانی پۆلیسی و ڕۆمانی سایکۆلۆژی و ڕۆمانی ڕووداوی ڕۆژە ئەبینێتەوە. کە ئەڵێم ڕۆمانێکی سایکۆلۆژییە ئەتوانم بڵێم بە ڕێژەی 50% یان زیاتریش من بایەخم ماوە بە دەروون شیکاری، واتە شیکردنەوەی دەروونی کەسەکان، یان بۆچی چ ڕووداوێک ڕووئەیات، بۆ تاوانێک یان بۆ ئەنجامدانی کارێک تاک چ پاڵنەرێکی هەیە، ئەو شتانە چین کە وای لێکەن ئەم شتانە ئەنجام بات، یان بۆ نموونە لە کاتی ڕووداوێک ئەم کەسە بیر لە چی ئەکاتەوە، بیرکردنەوە نێگەتیڤەکان ئەیانگەیەنێت بە چی. باسی ڕۆڵی ژنمان کردووە لەم ڕۆمانەیە کە ڕۆڵێکی گرنگی هەیە لە ناو کۆمەڵە و باس لەوە کراوە کە ژن چۆن ئەبێتە قوربانی دەستی کۆمەڵێک هۆکار. لێرەیا کەسایەتی خەجەمان هەیە کە ناوە ڕاستەقینەکەی لیزایە، کەسایەتی خەجە لەم ڕۆمانەیە ئەبێت بە قوربانی دەستی خۆشەویستیەک، ئەبێت بە قوربانی دەستی کۆمەڵگا، بێت بە قوربانی دەستی خێزان و عادەتی کۆمەڵگەی کوردەواری. ڕۆمانێکە زۆر بابەتی زیاتری لە خۆگرتووە. ئینشاڵا لە پرۆژەمانایە ئەگەر سپۆنسەرێکمان هەبێت، کەسێک پشگیریمان بکات، بیکەین بە فیلمێکی سینەمایی و چەند کەسێک خوێنیانەتەوە، دڵنیام لەوەی کە فیلمێکی زۆر سەرکەوتوو بێت و خۆشم وەکو ڕۆمانێکی زۆر سەرکەوتوو باش ئەیبینم کە دەنگدانەوەیەکی باشی هەبێت. ئەم کتێبە خۆی نرخی 6000 دینارە و لێرە لە سلێمانی چاپ کراوە، ئەگەر لە ئێران چاپمان بکردایە ئەمانتوانی نرخێکی هەرزانتری لەسەر دابنێین، ئێستا نرخی 6000 دینارە. ئەونەی کە تێچووی خۆیەتی ئێمە لە دوای فرۆشتنی هەڵی ئەگرینەوە و داهاتەکەی هەرچەندێک بێت و بە زیاتریشەوە ئێمە پڕۆژەیەکی خێرخوازیمان هەیە تەرخانی ئەکەین بۆ ئەو پڕۆژەیەمان، هیوادارم خوێنەرێکی باشی هەبێت و خەڵک پشتگیری ئەم پڕۆژەیەمان بکەن. پڕۆژەیەکی خێرخوازییە ئەویش بەخشینیەتی بە چەند کەسێکی شایستە یانیش چەند ماڵێکی هەتیون یانیش ئەومان هەیە لە لایەکی ترەوە چەند تەلەبەیەکن کە خوێندکاری لە بەشە ناوخۆییەکان ئەمێننەوە کە باری مادیان باش نیە وەکو خۆمان ئەزانین وەزعی کۆمەڵگاش لە باری مادیەوە ئەو باشە نییە پشتیوان بەخوا هاوکاری ئەوانیشە بین. ناساندنی کتێبی شادی کەریمین بۆ ناساندنی کتێبی بمدەنە دەست لیزا لە مناڵیەوە ئێمە بەیەکەوە هاوڕێین پێشکەشی ئەو کتێبە پێشکەشی من و لیزا کراوە هەستێکی زۆر زۆر تایبەتە ئەمە ئەوە ئەگەیەنێت زیاتر ئێمە بەیەکەوە ڕۆژە ناخۆشەکان تێپەڕێنین بەیەکەوە ئازارەکان ئازارەکان بەیەکەوە تێپەڕین ئەمە ئەوە گەین ئەمە بە تەنیا نین هەموو کاتێک هاودەمێک پێویستە بۆ ڕێگاکە. تاکە کەسێکە کە بتوانێت ئەونە نزیک بێ لە ڕۆحی منەوە هەم ئەو هەم من هەموو کات پشتگیری یەک بووین و زۆر سوپاسی خوا ئەکەم کە شادی توانیەتی بگاتە ئەم ئاستە ئێستا کە زۆر زۆر بە کەمی کچێک بتوانێت لەم تەمەنەیە لەم دنیایە بتوانێت بگاتە ئەو ئاستە.